هاتۆ بە 20,000 دۆلاری لە کوڕەکەم وەرگرتووە، توێتی من عەرزەم هەیە، مڵکم هەیە لە هەولێر و شەقلاوە. ئەمیش تبی تەبەن لە ڕی چۆم کوڕە ناسراوە، لە ڕی delivery ەوە من نییە کە خواردنە بن بۆ خەڵک. ئەویش تبی دە کێشەمان نییە، بەسەر چاو، چی دەوێت، تۆ چی بە منە گوتی؟ وەڵی من باوکم ئەمری خوای کردووە، مڵکێکم بۆ بەجێ ماوە بایی ملیۆنێک و 50 دەفتەر دۆلارە. کوڕەکەشم تبی من هیچم لە تۆ ناوێ، مادەم ئیشت بە ملیۆنە ڕوا کێشەمان نییە، فەرموو من پارەیە ملیۆنێکی یا بێت دوای ملیۆنەکە لە هەولێر تبی بیکە بە خاتری خوا زەریبەشتی لەسەرە، عەرزەکە 6 ملیۆن 7 ملیۆنی لەسەرە، بۆم بنێرە کە عەرزەکەم ڕشت پارەکە دێمەوە. ئەویش تبی باش، بۆی ناردبوو. کوڕەکەم دوکانێ دوکانەکەی بۆ فرۆشتبوو. ئەم کوڕە هەستاوە تشتی دە باشە شتێکم بۆ بنێرە کە من تاکید بم. تبی من تاپۆ و وەکالەتی بۆ کەمە، وەکالەت لە هەولێر تاپۆکەشی بۆ نێرم کەوەش کارتی نیشتیمانەکەم. ئەوشتی بۆم بنێرە. پیا ناردبوو ئانەوتبی کاکە ئەمە تاپۆکە. 20 گەلاکەمان بۆ ناردبوو. ئێمەشمان باچین بزانین ئەم تاپۆی ڕاستە. کاچین بۆ هەولێر، کاچین بۆ تاپۆی هەولێر، خەریب و خێزانەکەشم و کوڕەکەشم بگیرێت لەسەر ئەمە کە لەمە تەزویرە. ئەمە بۆی بیزانە ئەمە تەزویر کراوە، تاپۆی تەزویرە. جا من داوا لە بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانیەکەم هاوکاریم بکەن لە گرتنی ئەم تاوانبارە. ئەمە ماڵی منی کاول کۆ، ماڵی کەسێک کە کاول نەکا.